بارودۆخی ئابوری و بژێوی ژیانی خەڵک لە ئاسێکی خراپدایە. کاریگەری خسۆتە سەر کۆی بوارەکانی ژیانی کۆمەڵایەتی و تەنانەت دەرونیش. تا چەند ئەم نەهامەتی هۆژاریە ژیانی خەڵکی داگیر کردووە، هێندەش قەیرانی سیاسی و حکومڕانی و بەڕێوەبردن و چاوەڕوانی بڕیارەکانی حکومەتی ناوەندی ژیانی خەڵکی سەختتر کردووە. خەڵک زۆر زۆر بێپارێ کاسبی نییە. کۆتا من خۆم و سێ و چوار فڕم خەریکی ئاڕمی ژیانەکە ناڕوات. ئیتر حکومەتەکەشمان هیچ وعدا و هیچ نییە. سەرباری ئەوەی ساڵانە گەنجانێکی زۆر کۆلێژ و زانکۆکان تەواو دەکەن، بەڵام بەهۆی کەڵەکەبوونی قەیرانە ئابوریەکانەوە بێکاری و نزمی ئاستی بژێوی هاوڵاتیان لە ئاستێکی بەرزدایە. ڕاستێکی ئێوە من گەنجم، یانی نازانم. هەر ڕۆژە و ئیشێکەکەم، هەر ڕۆژە و ئیشێکەکەم هیچی سەرناگری. یانی وەزعەکە زۆر خراپ بووە. لاوازبوونی کرین و فرۆش لە بازارەکاندا و داخستنی قوتابخانەکان و گرفتاری سەر جەمجونگە زیندووەکانی کۆمەڵگە و پەرەسەندنی گەندەڵی و نادادپەروەری تێکرا کاریگەریشی ئەو تۆی خسۆتە سەر ژیانی ئاسایی و دابینکردنی پێداویستی پزیشکی و هەنووکەیەکانی هاوڵاتیان. ڕۆژ بە ڕۆژ خراپتر ئەبێ. یانی مەسەلەن منیسە لە بوارەکان زیاتر لە ناوخەڵکان بەهۆی ئیش و کارەکەمەوە خەڵ دێت بەڕاستی زۆر بێحاڵە، زۆر. یانی هیوادارین حکوومەتی هەرێمی کوردستان بەداداچوونی بۆم وەزع بکا، یەخۆ خەڵک هەر ئاوها ناژێ. بەڕاستی خەڵک وەزعەکەی زۆر زۆر خراپە، بێ پارەیە، بێ موچێ. من جاروا بۆ خەڵک هاتووەتە ئەیرە، سێ مادەم داوە پێی، سێ مادەکە بەڕاستی یعنی زۆر شینم کردووە و تێتی وەڵای کاکە پێم هەڵ ناسووە. تر وازی لێ هێناوە. دیاردەی دەستگێڕی و فرۆشیاری سەرشەقامەکان تا دێڕوو لە زیادبوونە بۆ دابینکردنی ژەمە خواردنی ڕۆژانەیان. هاوڵاتیان سەرباری بێموچەی و بارودۆخی سەختی بژێویان، بەڵام هێشتا بە ئومێدەوە چاوەڕوانی باشبوونی بارودۆخەکەن. هیچمان نەماوە، ساڵان نییە، کاتبی نەماوە، مەعاش نییە، قەیران نییە، هەموو شتێکە نییە. نییە کاتی وارە پێنج شەسەر پێیەکەن کاتی ئێوارە کرێشی داماوی ئەم حکوومەتی بوو واکە. حکوومەتی چییە؟ بۆ دانانێژێ ئەم قەیرانەی چاکە. سەرباری ناڕەزایی و ڕخنەی هاوڵاتیان و خەڵکانی ئەکادیمی و سازکردنی چەندین خۆپیشاندان و هەڵمەتی گەورە، بەڵام دیاردەی هەژاری و بێکاری تا ڕادەی نائومێدی زۆرێک لە چین و توێژەکانی گرتووەتەوە و بەردەوامە. تا بڵێ خراپە لە گەنجمان، لە پیرمان، لە منداڵمان، ئەوەی بڵێ بێتاقەتە، هەموومان بێتاقەتین، لە خۆمان بێزارین. یعنی ئیش نەماوە، کاسبی نەماوە، خەڵکی تاقەتی ژیانی نەماوە. ڕاستیەکەی یعنی وڵات کاول بووە، وێران بووە، هیچ ژیانێکی تیا نەماوە بۆ گەنج بەتایبەت. بەهۆی بێکاری و بێموچەی و ناسەقامگیری بژێوی ژیانی هاوڵاتیان و دۆخی ئابوریەوە، زۆرێک لە هاوڵاتیان بۆ دابینکردنی نزمی ئاستی بژێوی هەرچی کارێک لە دەستیان بێت و لەبەر دەستدا بێ دەیکەن. وەلەو خۆم هیچم نییە، من کاتی خۆی ئیشی بەنایی مەکرد. ئێستا ناتوانم وەتە مەعاشم نییە خەریکی ئەم وردەشتانە. هاوکات چەند قەیرانی سیاسی و دامودەستگایی و حکومی تێکرا کاریگەریشی ترسناک دەخەنە سەر ژیانی خەڵک و جونگە هەرە سەرێشەکانی کۆمەڵگا، بەڵام قەیرانی ئابووری تەنها کاریگەری نییە لەسەر خەڵک، بەڵکە تێکرای ژیان و سەرجەم دامەزراوە بنەڕەتیەکانی پەیوەست بە ژیانی خەڵک و حکومڕانیەوە دەخاتە بەردەم مەترسی. ئاسۆ جەبار، دەنگێنم.